بینەرانی بەڕێز و خۆشەویستم، شیعری مامۆستا کراوە بە گۆرانی. یەکێ لەو شیعرانە تایر تۆفیقی دەنگ خۆش، مامۆستا تایر تۆفیق، کردوویە بە گۆرانی، ئەویش قەلبی من. لە ڕاستیا مامۆستا وەکوو بیستمان تۆ ئەم شیعرەت دژی ئینگلیزەکان وتووە، 52 ساڵ، 52 ساڵ پێش ئێستا دژی ئینگلیزەکان وتووتە، ویستووتە ئینگلیزەکان لە عێراق دەرچن و عێراق سەربەخۆیی خۆی هەبێ. لە ئەکات تەقریبەن ئەگەر 52 ساڵ پێش ئێستا بێ، 31، 32 لەو کاتەیە. و داوای ئەوەت کردووە کە عێراق عێراقێکی سەربەخۆ و حکوومەتی خۆی هەبێ و ئینگلیزی تیا نەمێنێ. ئەوەش مامۆستا تاهیر تۆفیق کردوویە بە گۆرانی. ئەگەر زەحمەت نەبێ ئەوە ڕاستە؟ بۆ ئینگلیزی تۆوە لە چەند شوێنێکمان بیستووە کە وایە. ئەوە ڕاستە. بەڵێ. جا تەبعەن ئەوە ئەو شیعرە بێ گومان هەمووی نیە کە کراوە بە گۆرانی. حەزەکەین ئەگەر بێت و زەحمەت نەبێ شیعرەکەتان لەبەر بێ بۆ بینەرانی خۆشەویستی ڕوون بکەنەوە. لەبەرتە سەرجەمی شیعرەکە؟ بەڵێ. بفەرموون. چەند دێڕێکم لەبەرە. هەمووی لەبەر نیە؟ هەمووی لەبەر نیە، 25 دێڕم لەبەرە تەبعەن. بەس تەبعەن ئەمە ئەوە نیە کە کراوە بە گۆرانی، کەمی کراوە بە گۆرانی. نا نا. هەمووی کراوە بە گۆرانی؟ هەمووی کراوە. هەمووی کراوە بە گۆرانی؟ ئا ئەو 25 دێڕە. بەڵێ بفەرموون زەحمەت نەبێ. قەلبی من گەر چەشنی لالا بێت و نەوتی تێ بکەن، عەقڵی دوژمن بێتە گیانم وەک چرام پێ بکەن، شەق شەقی کەن گۆشت و ئێسقان یەک بە یەک خوێی تێ بکەن، بێ ترس من دێمە مەیدان حوکمە ئازادیم دەوێ، گەر نەسووتێم و نەقیچێم چۆن هەژارم سەرکەوێ. دەچمە ناو جەرگی هەژار و شان بە شانی وەک برا، ڕوح و لاشەم ئیش نەکا بۆ میللەتێکی حەق خورا، بەم شەوی پڕ ترس و تاریک من نەسووتێم وەک چرا، کۆمەڵی دامای هەژاران چۆن دەبینن بچنە پێش، لێم گەڕێن من با بسووتێم ببمە خاک و خۆڵەمێش. ببمە خاک و خۆڵەمێش با تا هەژارم پێ بگا، با بسووتێم بەلکە گەنج و لاوەکانم تێ بگا، بێتە مەیدان خوێن بڕێژی تا حەقی خۆی پێ بگا، تا بزانی غەرقی خوێنە کێ حەقی وی خواردووە، با لە بۆ حەق خوێن بڕێژی دەرچی دوژمن تا زووە. تا لە ناو میللەت نەمینێ فکری ئینسانی دەنی، نەک لە ناو مێشک بمینێ ببتە ماددەی بۆگەنی، شەعبی چاکی پێ نەخۆش بێ بێتە حالی مردنی، خۆشە مردن بۆ بەڵای وا هیچ و پووچ و پڕ خەتەر، نەک بژی عامیل بە برسی و ڕووت و قووتی و دەردەسەر. سامی قوربانی گەلت با قەت مەژی بەو زیللەتە، هەر کەسێ بمری لە ڕێگای نیشتمان و میللەتە، نامری هەرگیز دەمینێ چونکە خاوەن غیرەتە، خۆت بە قوربانی گەلت کا فەرزە قوربانی لە بۆ نیشتمانی حوڕ و سەربەست ئوممەتێکی سەربەخۆ. سوپاست دەکەین. ئەو شیعرە بۆ ئەوەیە کە ئینگلیزەکان دەرچن لە وڵات، ئەوجا عێراق بەدەست ئەوانەوە بوو و عێراق حکوومەتێکی سەربەخۆی بوو. سوپاست دەکەین.